بەناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کۆنگرەیەکی ڕۆژنامەوانی بەست لە کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا تشکی خستە سەر بارودۆخی پارێزگەی سلێمانی و بەوەی ژووکو هاوڵاتیان پرسیاری هەبوو لەبارەی داهاتی سلێمانی کە لەکوێوە باسی لەوە کرد کە لە سەردەمی کۆرۆنا داهاتی سنووری پارێزگەی سلێمانی زیاتر دەگەڕایە بۆ حکومەت بەراورد بە ئێستا باسی لەوەش کرد کە بەم زووانە پارێزگار و ئیدارە سەربەخۆکان بانگ دەکات و لەگەڵیان کۆ دەبێتەوە بەڵام هیچ چارەسەرێکی بۆ مووچەخۆرانە پێ نەبوو کە مووچەی مانگی سێیان لە سنووری پارێزگەی سلێمانی وەرنەگرتووە لە بەرنامەی ئەمڕۆ بەوردی قسە لەسەر داهاتەکانی سنووری پارێزگەی سلێمانی چەندە و چیان لێ دەکرێت داهاتەکان چیان لێ دەکرێت و ئایا کێیە سزای سلێمانیدا ئایا حکومەت یاخود یەکێتی کە لێرە دەسەڵاتی هەیە و چارەنووسی ئەو مووچەخۆرانی کە مووچەشیان وەرنەگرتووە چی بەسەردەی مووچەی مانگی سێ لەگەڵ بەڕێز ئازاد محەممەد ئەمین سەرۆکی ئەنجومەنی پارێزگەی سلێمانی تاوتوی ئەم پرسانە دەکەین کاک ئازاد بەخێر بێ سوپاس بۆ ئامادەبوونتان زۆر سوپاس بۆ بەڕێزتان بۆ بینەرانی خۆشەویستی پێیان بەر لەوەی کە بینە سەر وتارەکەی سەرۆکی حکومەت لەبارەی داهاتی پارێزگەی سلێمانیەوە بەڕێز سەرۆکی ئەنجومەنی دەکرێت پێمان بڵێ ئێستا داهاتی مانگانەی سنووری پارێزگەی سلێمانی لەگەڵ پارێزگەی هەڵابژە ئیدارەی سەربەخۆی ڕاپەڕین و گەرمیان ئێستا چەندە؟ دیارە تەبەن داهاتی مانگانە داهاتی چی ئەوەی کە ناوخۆی ئەوی چی لە خاڵە سنووریەکانەوە بەدەزێ بە دڵنیایی مانگانە گۆڕانی بەسەرادێ بەڵام بە شێوەیەکی گشتی ڕەنگە بڵێم مەسەلەن بە بەردەوامی ڕەنگە لە نێوان 90 بۆ 100 ملیار دینار بێ مانگانە بەڵام ئەمە بەرز و نزمی تیا بێ ینی بە پێی جوڵەی بازرگانی لە خاڵە سنووریەکان و بە پێی مەسەلەن کۆکردنەوەی پارەی بڵێن کارەبا هی ئاو و هەروەها مەسەلەن سزاکان و بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بە گشتی گۆڕانکاری بەسەر باشە ئەی نزیکەی 100 ملیار ئەو تمانگانە 90 بۆ 100 ملیار ئەی چۆن خەرج دەکرێت خەرجەکەی چۆنەوە ئێوە ئاگادارن وەکو ئەنجومەن ئەو داهاتە چۆن خەرج دەکرێت لە چیدا سەرف دەکرێت تەمەن خەرجیەکان بۆ خۆتان ئەزانن ئێستا ئەوەندەی ئێمە بڵین ئەوەندە لەسەر قسەی داهاتی پارێزگای سلێمانی واتە بە هەڵە جۆ گەرمیان و ڕاپەڕینەوە کرێ بەداخ ئەوەندە قسە لەسەر داهاتە گەورەکە ناکرێت کە داهاتی نەوت و سامانە سروشتیەکانە و هەروەها داهاتە ناوخۆییەکانی پارێزگاکانی تر سەبەبی لێکدانەوەکان بەسەر چاو بە پێی لێکدانەوەکان یانی ئەتوانین بڵین ئەو داهاتی ناوخۆیی کە لە پارێزگای سلێمانیە واتە مانگانە لە 72 هەندێ مانگ 72 ملیار هەندێکیان هەندێک جار 75 ملیار و هەندێک لە مانگەکان 78 ملیار داوا کراوە بۆ تەواوکاری مووچەی مووچەخۆرانی واتە ئەم زۆنە جگەلەوە بە بەردەوامی 15 ملیار دینار مانگانە ئەمە پێویستە بۆ هەر لە هەولێرەوە لە پارەی مووچەکە ئەم 15 ملیارە دەبڕن بۆ کە پەیوەستە بە خەرجیەکانی هەر سێ سەرۆکایەتیەکە لە هەمان کاتە 9 ملیار دیناری مانگانەیە بۆ بودجەی تەشغیلی یاخود بڵین نسری مانگانەی دامودەزگاکان 7 ملیار بۆ بڵین دەرماڵی خوێندکارانە ئەمانە هەمووی کەوتووەتە سەر ئەم داهاتی ناوخۆی سلێمانی کەواتە زۆربەی مانگەکان دەتوانم بڵێم لە مانگی 12 لە مانگی 1 مانگی 2 مانگی 3 دڵنیام چواری جوابێ هەموو مانگیگلانی کەم 30 ملیار دینار کورتێنان لە داهاتی پارێزگای سلێمانی هەبووە بەهۆی ئەو زۆری خەرجیانی کەوتۆتە سەر داهاتی پارێزگای سلێمانی بەزووتت خەرجی سێ سەرۆکایەتیەکە لەگەڵ دیوانی وەزارەتەکان سلێمانی داوێتی چووکە لە ماوەی پێشوو بەشێک لە پەرلەمانتارنی پارتی باسیان لەوە کردبوو کە ئەوەتان نەناردووە خەرجی سێ سەرۆکایەتێکی کە 15 ملیارە بڵێنەوەی کە بەر پشتی سنووری ئیدارەی سلێمانی کەوتووە ئێستا یعنی بەرنامەیەکیان بۆ داناوە کە هەر مانگانە پێش کە لە ئەو پارەی مووچەی بەشە بودجەی مووچەکە ئینێرن بۆ سلێمانی ڕاستەوخۆ 15 ملیارەکەی لەوێ بڕن باشە بەس بۆچی ئێستا داهاتی سلێمانی بۆتە 100 ملیار پارەم کاتانە هەر پێشتر وتەبێژی قوبات تاڵەبانی لە مانگی 12 لیستێکی بڵاو کرد بۆ بڵێن مانگی 1 و 2 161 ملیار بۆ داهاتی سلێمانی دەکرێت پێمان بڵێ ئەو داهاتە کەمی کردووە دەبرێت بۆچی ئێستا کورتێنان هەیە ینی 60 ملیاری کەم کردووە لە کاتێکە ڕەنگە ئێستا جوڵەی بازرگانی زیاتر بێت بارودۆخەکە باشتر بێت ئەدەن چۆنە من ینی هیوادارم بۆ نمونە مەسەلەن جگە لە ئێمە ئێمە نا هیچ دەسەڵاتەکانی تری چاودێری و هەروەها پێم خۆشە ئابووری ناسان و ئەوانەی کە سپۆرن لە بواری دارایی ژمێریاری ینی ئەوان لێکدانەوەیشی تەواو بکەن بۆ خاڵە سنووریەکانی سنووری پارێزگای سلێمانی
قصد زور کراوه لسر اوی که لسالانی رابردو تنان لسر دمی کورانه یا گوه دهاتی سلیمانی زور لیسه زیادر بوا ملامن دمیو اماجه باوکم لکاتی کورانه یا بطایبتی لو سردمانه لسالکانی رابردو چی سوتمانی هاتو تا پارزگاه سلیمانی لپارزگاه سلیمانی و بشه چی زوری روشتو با پارزگاه هولی رو با پارزگاه کانی تری شمو امانه لمرزی نیو دولتی باشماخ و داخل بوا او کات ایران حساری چی گوری لسر بو و او کاتا تنها کمپانی و بازرگانکانی سلیمانی داشون سوتمانیان لیران کری تناند به نرخ چی زور هرزان و کمیشهان کری بشه چی همو سوتمانی پارزگاه سلیمانی با حلبجو گرمیان و راپرین و بشه چی زور لسوتمانی پارزگاکانی تر لسلیمان نیه و در روی و او سوتمانی لباشماخ و داخل بود دعاتکه یمو با پارزگای سلیمانی بو او کات بشیویک یعنی برنامه دار رژیه که ایسته بورنگ او کاتا کم تر بو بیه یچه لوانه که مثلا که ایسته ترانزیت بشه چی زور لترانزیت هر ایسته مثلا رولی نماو بو بلین بو خاله سنوری کانی سنوری پارزگای سلیمانی بشه چی زور لبخشینکانی کمپانیا گورکان خراوت خاله سنوری کانی پارزگای سلیمانی و که کارگری هبو لسر کمی داهد بشه چی زور لحاتنی اوتومبیل و اوانه که بشه ویشی گشی اوانش داهتکانیان لچاو رابردو از زور کمی کردو و تا هاوردکان کمی کردو یعنی جگه لمانه توانین بلین یعنی شیو حساریگ یا شیو برنامج یک دان را با کم کرنوی دهاتی سنوری پازگاه سلیمانی بخال سنوری کن و بنا خوشو بدل نیای حکومت یریمی کردستان حکومت یرین دا ایناو؟ بدل نیای بس برز نکلی لو بده که ناو بلین دا خال سنوری کنی پازگاه سلیمانی قاچاخی نوی چو که هندی کن پیانو یعنی او برهم کیتی لبروی قاچاخی هیا بلین داخل کردن هی به به گمرگوان باید دهاتی که دابزی و یا خود بلین دلان یک چتی پارکنانی تو با حکومت دین چونه همو او دهاتی زیاد تیار قصه و باسه که لسر خالص سنوری کنه باش با خود اندزن لسالی پارا لپیشتریش لجنه چی یعنی چاودیری وربینی لحکومتی عراق و فدرال و هاتن بو خالص سنوری کنی سنوری پارزگاه سلیمانی توایی خالص سنوری کنی هم بسر کرده یعنی چاودیری و وربینی چی توایی خالص سنوری کنی ام زونه هم بگشتی کرد سرنج و تیابینی و راسپادکانی خواه هم همون نوسی بو و هر امسال لسال 2022 لجنه چی تری وزارتی در رای سردانی بانککانی سلیمانی کرد سردانی خالص سنوری کنی پارزگاه سلیمانی و ام زونه یان کرد یعنی که ام دیار بو همو امور بینیانه ام چاودیریانه لنتیجه او قصانه بو که لبون منفرد راو تا بازارو او قصانه لراغیان نو علا مکان بشه اگل رنگ بشه چی زور لرنگ بلیم لانگرانی حزبکان ام قصانه یان کرد لنتیجه ایوا هم لجنه وربینی عراق میهریمی کردستان که وزارتی دارایی بفرمانی برز وزیری دارایی گرچی بو نتیجه که هیچ آماجیک، هیچ خالق لخالکان آماجیکی تیانه بو بوی که بلند خالص سنوری کنی پارسگای سلیمانی دهاتی ناخوی پارسگای سلیمانی و تا بهادر دراوه یا خود بلاره دابراوه یا خود او دهاتی کبوه و کوپیوز نچوتا بانک کنی هرمی کردستان باشه بس خاطرخی بلند لهر دو زونه کرنی لخالص سنوری کنی استبو موچا اوی که برست مود پیشتر 161 میلیارد بوی سلیمانی هولیرش 213 میلیارد بود. الان میشه هولیر با موچه هولیر دو 95 میلیارده. آنانی شرکت میکرد دو یعنی تمویلی که با موچه یکن. یعنی نکلی دو دکن که قطعه خیه به لخالص سنوری کن. اما الان اگر حکومت یاریمی کردستان اگر گمانی لواک که قطعه خیه لخالص سنوری کنی امزونا. ملام نبی گمانه که لسر زونی سلیمانی بیه. نبی گمانه که لسر بلین باشماخو پریوسخان بیه. خود چن یک قصه لسر پریوسخانو باشماخه کریه پیام وای ده یه دقیقه لسر برایم خلیل کریه. اگر چند سالی که کم بیقصه لسر باش ماغ بکریه، پیام وای لسالی نو تو یک وقصه لسر دهاتی گمرجی برایم خلیل کریه. و ل نو تو یک وقصه لسر دهاتی حاجی عمران کریه. دهاتی باش ماغ تنها لسنوری ایران و بلین کلو پلو آوانه بلین هاوردی گمرجی ل باش ماغ خوده. لسه با چهار ولاد تو کلو پل بلین ل حاجی عمران ولا ل ل هینه ولا ابراهیم خلیل و داخل بیت یعنی هر چونی لچی دیتوا یعنی لانی کم
دو هنده و نیو سه هنده دهات ابراهیم خلیل و حاجی عمران زیاتر لە دهاتی ئێرە دهاتی ناو خۆی ئێوە زیاتر لە سلێمانی هیچ گومانی تیانیه یعنی هیچ گومانی تیانیه بۆ باجی ڕسومات چێت چونکە دەڵێن لێرە باجی ڕسومات کۆ ناکرێتەوە ڕەنگە ئەزانی چۆنە باجی ڕسومات کۆ دەکرێتەوە چونکە خۆ تۆ بەشی سەیر کە ئێستا ئەو گلەیی و گوازندانی کە لە پارێزگای سلێمانیە بۆ خۆتان دەبینین ئێستا یعنی ئەو ناڕزایی لە پارێزگای سلێمانی لە شوێنەکانی تر نیە ئێ باشە هەولێر بە گومری ئیبراهیم خەلیل من پێم وانییە کەس هیچ هاوڵاتیەک نییە لەم هەرێمی کوردستانیان نەزانێ کە ئەو ژمارەی کە ئەیدەن بە حکوومەتی هەرێمی کوردستان بە نسبەت داهاتی ئیبراهیم خەلیلەوە ڕەنگە نیوەشی نەبێ ڕەنگە زۆر لە نیوەش کەمتر بێ ئەمەر لای خۆشتان هەیە من پێم وایە زۆر لە نیوەش کەمترە ئەمە ڕێی من نییە ئەمە من پێم وایە ڕێی هەموو ئەوانەیە کە یەک تۆ زانیاریان هەبێ لەسەر داهاتی ئیبراهیم خەلیل یعنی اینجا ناکرێ داهاتی ناخۆی پارێزگای سلێمانی 78 میلیاردی لێ وەرگری بۆ موچا لە داهاتی ئیبراهیم خەلیل 92-93 میلیارد وەرگری سەری فەرقەکە بۆ ناردنی موچا داهاتی ئیبراهیم خەلیل 15 میلیارد لەگەڵ داهاتی ناخۆی پارێزگای سلێمانیە بۆ موچا یعنی بەڕاستی وتم داهاتی ئەوێ دوو هێندە و سێ هێندەیە بەڵام بۆ تەرخانکردنی داهاتی ناخۆی هەولێر 92-93 میلیارد فەرقەکەی لەگەڵ سلێمانیە 15 میلیارد دینارە بەڕاستی ئەمە یعنی لە عەقڵی هیچ کەسێکا جێی ناگرێت بەڵام چۆن بەڕاشکایی وتت کە لە هەولێر پارەکە دەبرێ توانی ئەوە بەڕاشکاییش پێ بڵێ کە لە سلێمانیش یعنی گومان یەقینیت نییە کە لە سلێمانیش بەشێک لە خاڵە سنووریەکان داهاتەکەی دەبرێ من دەڵێم چاودێری خاڵە سنووریەکان هەموو ئەوانە و ڕاستەوخۆ پەیوەستە بە وەزارەتی دارایی حکوومەتی هەرێمی کوردستانەوە وەکو وتم وەزارەتی دارایی هاتووە کاری خۆی کردووە لەسەر ئێرە یعنی ئەندامی ئەنجومەن مێناوە هەر لە ئەنجومەنەکەی بەڕاست کە سەرۆکی ئەنجومەن وتیتی نەڕێگامان پێدر لێ کۆن لە داهاتی خاڵە سنووریەکان بکەین نەدەزانی داهاتەکەش بە حەقیقی چەندە ئەوەشە بووە بۆ سلێمانی بڵێ حەزەکەم بزانی کاکەچین من لە سەروبەندی ئەوەی کە بەداخۆ ینی لە خراپی دابشکردن و ڕێخستنی موچەی خانەنشێنانی پارێزگای سلێمانی بە تایبەتی خانەنشینانی مەدەنی بامەدەبوونی قایمقامی ناوەندی سلێمانی بانگێشتی بەڕێوەبەری گشتی بانکی ناوەندی هەرێم لە سلێمان و بەشێکی نزیکەی 11-12 بەڕێوەبەری بانکی سلێمانیمان بانک کردووە لە بۆ کۆبوونەوەی لە هۆڵی سەرۆکایەتی ئەنجومەنی پارێزگای سلێمانی بۆ کۆبوونەوەی و ڕایشکاری بۆ چارەسەری هەموو گرفتەکان لەوێ سەرۆکایەتی و سەرۆکی فراکسیۆنەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە کۆبوونەوەکە بەشدار بوون ئەم قسەی بە ڕێزە دەیەکەی کە ئەندامێکی ئەنجومەن وتوێتی یعنی هیچ خاڵێک لەم یا یەک قسەیەک لەم قسانەی کە بە ڕێزە دەکەی لە کۆبوونەوەکەی ئاماژەی پێنەکراوە و ئێمە دەڵێین گرنگەوەیە ئینسان بتوانێت بە بەڵگە و دیکۆمێنتەوە قسە بکا و من قسەش ئەگەر گومانیش هەیە ئەگەر گلەیی و گازندەش هەیە ئەگەر سەرنج و تێبینی و ڕەخنەش هەیە لەسەر خاڵە سنووریەکان زۆر تەبیعیە ئاراستەی وەزارەتی دارایی بکرێت وەزارەتی دارایی بێ چاودێری داهاتەکەی خۆی بکات چکۆ هەموو داهاتەکان پێوەستە بە وەزارەتی دارایی چ لێرە بێت چ لە هەولێر دەسەڵاتی هەیە بۆ داهاتەکان بەڵێ وەزارەتی دارایی دەسەڵاتی کولی هەیە بەسەر من بە نسبەت ئێرە باسەکەم و ڕاستەوخۆ لە ڕابردوو تابینینتان زۆر ینی زۆربەی کاتەکان بە ڕێز وەزیری دارایی لە سلێمانی نووسینگەی لێرە دەوامی دەکەن لەسەرەوە چۆتە ماڵەوە دوایی گەڕاوەتەوەتیتی لە سنووری سلێمانی هاوکاریم ناکەن و قسەی پارتیەکان کە بە ئۆکو پێویست داهات کۆ ناکرێتەوە و ئەوانە چێواڵێ وەزیری دارایی خۆی ئەخنا تۆ ینی خۆت بە نەس جۆر لە قسەیەکی وەزیری گوێم لە وەزیری دارایی نەوەگرفتەکە ئەوەیە گرفتەکە ئەوەی گۆرانم هێناوتیتی من خۆم قسەم لەگەڵ وەزیری دارایی کردووە کێشەیە لەسەر کۆکردنەوەی داهات لە سنووری سلێمانی لە کردووە بۆ خۆت ئەزانی ئێستا حیزبەکان ڕەنگە بڵێم بە زۆری وە ڕەنگە بڵێم بەچێکی زۆر بۆ خۆت ئەزانی ئێستا هەموو بەڕێزانی کە لە بزووتنەوەی گۆڕان ینی ڕەنگە بڵێم بۆ پێویستی التیزامیان نییە بە بزووتنەوەی گۆڕانەوە بە هەموو جۆرێک لە جۆرەکان قسە دەکەن ڕەنگە کەسێک لەوانە ژوای پێ بەڵام ئێمە ئیستەش دەڵێین ئەگەر گلەیی و گازندە هەیە ئەگەر ینی تێبینیە کە لەسەر مەرزەکانی ئەم سنوورە زۆر تەبیعیە بەڕێز وەزیری دارایی خۆی چوو سەردانی
خالص من الكلام هیچ رگریک تان بینی لبرز وزیری دارایی بچه تا کشوب و خالص نوری کن خوان خواست رگری لبگری هیچ کس نتوانی رگری لبرز وزیری دارایی بکه و کس نتوانی رگری لتی مکانی وزیری وزارتی دارایش که کدین با تدقیق ور بینی ل خالص نوری کن او پارانی ل خالص نوری کن ول دعاتی نخواهد شد بانکی نهان دیاریم بدال نیای ل بانکی نهان دیاریم و همی بجماره اقداری وزارتی دارای حکومتی هرمی کردستانی لیه این سر چی وزیری دارای برابری بانکی ناون دی هرمی لابرد بودوایی بلاین گرایه و؟ نه طبعا وزیری دا طبعا اوان هر کاتیک هر کاتیک لجنه اک فرمان اقدر چه بو پیکنانی لجنه اک بو طبعا لجنه تایبت بیه لجنه بردوامی چاودیری دارای نالم که لجنه چی تایبت دره چه بو ورد بینی شونک او کسی لواه کری یا صاحب لیه دکری یا خود ببون منا لبر پرسیاری تکی لادری چون نکری تو من لجنه لسان من بگریو و من خوشم بیام بر پرسی دایره کبم بویا لروی اداری و یاسایی و نبی مادام لجنه شی چاودیری یا وردبینی یا لیکولینوا لوزارتی دارایی ترخان کرا و بویی که بیا وردبینی لبرویبریاتی گشتی لبرویبریاتی بانکی ناودی هرم لسلیمانی مکری نکری برویبریکی لوکاتیا برای او بر بیه. باید دو کسی چیتر با وکاله دی شکب کات تا اوکاتی ورد بینی و توان بیه لبرای او برای اتیکا اوکاتش. ابد جاری چیتر بیه با فرمانی چیتری وزارتی دارایی بگر تو شونه که خوی پیش میام رو کار کن بشه وی اداری یاسایی با میکانیزم روی که من با بررسانی باشه. باشه. بس دلیل است او د بلند رکاوتن کرایه لعنه بشه در بکانی حکمت لصدات و سید دهات. بونمونه با پنجاو حاوت دوایی لاموچا تکمیل ناو خوالی را بکرد بونمونه دعاتی سلیمانی باشه ای کتی مادم بلانی کتی که لعنی سرکی گرانش دیده باش داره بلان با چی راضی بو مادم بم رکوتنه؟ من پیم وای مادم اگر طبعا ام رکوتنه که کراوا من باش به حالی خوم یعنی با نوسراویشی فرمی یا با بلین با کونوسی کوبونوی کو کونوسی رکوتنه که اما به هیچ شیوه بلین اما اگر در این نوکن جمعنی پارزگا بلام دل نیام او ریکوتنا اتوانم بلیم پارزگای سلیمانی حالا بچه و اداره کنیش لی پیموانی لی اگر در بن و تا ام ساعت وقت است بایا او ریکوتنا اگر کرابیتیش لحالت که کرابیتیش مادم سرکوتنی به دست نهی ناوا مادم گرفتی با موچخورانی پارزگای سلیمانی حالا بچه و گرمیان و راپرین دروس کردوا مادم او ریکوتنا نیتوانی و چارسری گرفتی موچبکا که واتا او ریکوتنا پیوسی با دانشنه و پیوسی با پیاداشونه ویا پیوسی جاری چیتر راست کرنه و راست اندنی با بکرد باشه بس چکا چهار سری چه شکایی نکردوا باشه بس و حکومت هرم سزای سلیمانی دوایه هر من نیم هر من تونی بله بلام خویی که دیش خوب بجدار لم حکومتا بله وای بزود نوی گورانش بلان اوانش بجدارن هیچ تی با آن، با چون امرو سرکی حکومت وایر سر سکانی سرکی حکومت با چند دوار دارن، بس با چی یک سنا کن تیمی یکی تو گران ل حکومت لوکیشی کدروز بوده؟ اما میشم زور متوجه یعنی نه زنم خوشش نیه آن بیولیم و بلام بر لیرج بیولیم و براسی دستیان گرتو با کلاو که خویانو بانی با. اجینا نکری یعنی براسی ضروری نیه من همون روزی ل ملا هر روزی ل کانالی کو هر شیوی ل کانالی کو هر جاری ل دوانو چاپی که اوتن که این لسر دهاتی سلیمانی و لسر خارجی سلیمانی و لسر سزای سلیمانی و لسر او حالا نخ او حال خراب و ناتندرستی که متشخورانی سلیمانی تیا بویم پیوسته همو او برزانی که لسلیما خلقی سلیمانی و حالا جو گرمیانو راپرینن ولا تیمی یشتی ولا تیمی بزود نوی گورانن حق همو قسکان اوان بیکن لبروی اوان لهولیرن اوان لناو جرگی حکومتن اوان لد صلات لبرسرین د صلات کانن چیلا پل تایبت کان چیله پل بالا کانه بالام بداخه و بر راستی همو او برزانی که لتی مکانی یمن لوزارتی دارایی لوزارتی سامان سروشتی کان لوزارتی بازرگانی لوزارتی کشتوکان لوزارتی آودان کرنوا ل تناند لوزارتی روشنبیری امانه هموی وزیری یشتی گورانن ولا بالاتریش یموکو یشتی جگری سروچی حکومتی هرمی کردستان معنیه و لسروکاتی هرم یشتی و گوران جگری سروچی هرم و هر دو لامان جگری سروچی هرم معنیه براسی ام قسانه پیوسته اوان بیکن بو نمونه لوزارتی دارایی یما چی معنیه یموکو یشتی و گوران چی هیا
حق الراسي كان وكخوي بلد إما لوزارة سامان السروشية كان جغري وزيري سامان السروشية كان معناها باش إما قساكين ليرا أجر إما وكو يشيتي من وقت روحي أنجماني بارزغاي سليماني ككادري يشيتين يعني أجر من خوانا خواسا قساكم أجر لقساكان ما قريف بو حكومتي أريمي كرسان دروسكم أجر لقساكان ما چون بله یعنی بانگشیشی خراب و حکومتی ایرانی کردند وزارتی سامان سرودشی کانه کم حق جغری وزیری سامان سرودشی کان دست پش کی یشیتیا به بسروشی تیمی یشیتی بله لحکومت بله عزت بب واقساکه من نای کم با اون راستی کان بله اگر اوی من حالیا با اون راستی کان بو هر چیش نبود بو زونی سلیمانی بخاطر برچاو بر راستی ما گلیو گازنده ایمای همومان لانجمنی پارسگاه سلیمانی بزور بی فراکسیون کانو و من پیام ما یعنی گلیو گازنده و سرنج و تیابینی همو بزوری هوالانی چتیم شمانی کورسانو و هی همو هر سورا و کانی بزوت نوی گورن بده بده دوای تارکی سروکی حکومت تیمی چتی گورن قسی قسیان هبت بتایبت اگر موضوع بدنگیش بود ولا من پیام ما لیستوپی است قسیان هبی چکا اگر یعنی براسی است کدا و اکری پارسگاری سلیمانی حالا بجا اداره گرمیان و راپرین بانکری بوی بانکریان بزنن مشکل چیه؟ ای کواته ام وزارتان رولیان چیه؟ کواته وزارتکان، وزیرکان، جگری وزیر رایشکار مدیر عامکان امانه بشی چی زوریان هی سلیمانی نو لکوی وزارتکانن ای بو امانه آگایان لسلیمانی نیه اگر آگایان لسلیمانی و داهاتی امزونه و چیشه و گرفتکانی امزونه نیه ای بو سرویش حکومت سزایان نده حق اوانیش وکو سلیمانی سزاب ده مادام آگایان چشو گرفته کانو معاناتی امزوننیه حکومتی یاریم یک حکمتا یکسر وچی حکومتی هیا کواتا بس بواقعی و یک آگازات یکسر دبی وابیت دبی وابیت بلام استمن پیموی لقصکانی امرو در کود باشا سرنسی یعنی بداخو یعنی که یعنی بقصکانی خویا وادی اره که چشی ایره اوی که لحولی اره کس آگای لی چشی ایره نیا قصه مصرور بازن سر وچی حکومت تبینی چی بچکاو تی هر سنه پیشتر ولام داوود تیکاتی کرونا دهات زیادتر بو بلام لیره است کمی کل وزوتی دهات یا ولیر دوک زیادی کرد و او دیوش میشه با زی پسیاری کرد تی داوود دهات لکیه دهاتی سلیمان زور طبیعیه که دهاتی سلیمانی کم که و دهاتی بلین هولیر و دهوک زیاد که زور طبیعیه دهات لیره کم که و دهات لیره زیاد که دبیت چون که اگر رقیبشی تاوه بیه اگر دهات کن لیره و لیره شفاف بیه و جه قناعتی همو بلین همو هاولاتیان و خلق بیت اما گرنگا یعنی طبیعیه اگر دهات لیره زیادی کردو و لیره کمی کردو یعنی اگر کمی کردو و کوتم او وزارتی دارایی ابی قرار ده که کمی کردو بسر چاو کمی کردو لهولیر زیادی نکردو ای زیاده که هولیر بینه و خلچی سلیمانی صرفی که اگر یک حکومتا اگر یک وزارتا اگر دهاتی همو هریمی کردستان چه تو یک شون اگر بو همو هریمی کردستان ایوا لیر خلق هاتو هاوارتی خلق لیر موچی مانی سی ورنگردو لبشک لوزارت کان مانی چوار دا بشک راوا ای مادام دهات لوی زیادی کردو دوی زیاده کی بگره تو بو او شونی که دهاتی لی کم کردو ای بو اما یعنی بو رگ ناخری تو یعنی که دهات کواتا دهات لدوه کو لیر که زیادی کرد ام زیاده به هر لوی به دهات لیر کمی کرد به قرب سره کار بو خلش یرو موچخوری یرو خرابی خدمت گزاری کان یره به کواتا یک حکومتی کواتا یک حکومتی نیه براستی اگر وابه ایتر من پیمانه خلق ناقینیه که ایچ متمانی با حکومت نبیه خوشت متمانت پینه ما جان خود متمانت اگر با اوا بروا با دلنیایی یعنی متمانکت زور لوازه بیه چوکه متمانی خلق نما بو خلق زور دادو بیداتی تید لزا ام حکومتا و براستی ام حکومتا وای کردو که یسه خلق والله بصراحت ایلم خلق نشتیمانی لبیر چوتو پارسگاری لنشیمان لبیر چوتو، نتوکی لبیر چوتو، پارسگاری لنتوکی لبیر چوتو. وای لیهات و خوی خوشویسی با علاقش اینه ما و براستی اما قصی من نیه، اما درکود لکا لکاتی که درکود ک کل رابردو سروشی انجمنی وزیرانی عراقی فدرال هات هریمی کردستان درکود خلق چی بوی کرد، درکود خلق دعای چی کرد، درکود خلق چند جیم حکمتی هریمی کردستان بوده. لذت کردنی برای ارکانی دادگاه فدرالی برانبر به هریمی کردستان، برانبر به هنرده نوتی هریمی کردستان، بزنه برای ارکان به تواتی لذتی من ل بزرگی بینم با حکومتی هریمی کردستان، بزرگی بینم با
هاولاتیان بەڵام بەعکس ئەوەمە باهتا یوارە من وابلێم هەموو لە هەموو هەرێمی کورسانە باوەڕ ناکەم 20 کەس ناڕەزایی دەربڕی بێ بەڵام ئەگەر خەڵک خۆشەویستی هەبوایە بۆ حکومەتە خەڵک خۆشەویستی هەبوایە بۆ پاراستنی قوارەی سیاسیەکە کە من خۆم ئیستەش ئامادەم خوێنی خۆمی لە پێناوە بەخت بکەم خەڵک ئەبوایە چۆن ئێستا ڕژاوەتە سەر جادا داوای موچەکەی ئەکا دەبوو دەهێندەی ئەوە خەڵک بڕژایەتە سەر جادا بۆ ئەوەی ڕوبەڕووی بە بڕیارەکانی دادگای فیدرالی بواتەوە باش کەواتە ئێستا خەڵک چاوەڕێی چارەسەر لە حکوومەتی هەرێمی کوردستان ناکە خەڵک چاوەڕێی ئەواکە عێراق لای لێ بکاتەوە خەڵک چاوەڕێی ئەواکە موچەکەی لە عێراقەوە ڕاستەخۆ بۆ بێ خەڵک چاوەڕێی ئەواکە ئەنجومەنی پارێزگا چاوەڕێی ئەواکە بودجەی پەرەپێدانی پارێزگاکان کە خزمەتێکی زۆر بە هاوڵاتیانی سنووری جوگرافی ئەنجومەنی پارێزگاکە بودجەی پەرەپێدانەکەی لە پارێزگاکانەوە بۆ تەرخان بکرێ ئەمە هیچی نییە خەڵک ئومێدی نەماوە لێرە بەناچاری ئومێدەکەی هەڵچنیوە لەسەر حکوومەتی عێراقی فیدرال خۆ لەوێش تا ئەم ساتە وەختە بە بەرهەم ناتوە بەڵام خەڵک تەمەناکە بە بەرهەم بێت باش بەس وەکوی کە سەر حکومەت ئەمڕۆش لەقسەکانی باسی کرد پێشتر یشێتی لەو منتەقێ داوای لامەرکەزی کردووە ئەی لامەرکەزیەتەکە بە یشێتی نێدرا کە چێسا ئەوە زبڵ و خاشاکە ئەوە دەرمانە ئەو وەزعی موچەیە کام لامەرکەزی حەزەکەم ڕوونکردنەوەم بیت یەکام لە لە کابینی حکومەتی لامەرکەزێتی ئیداری هەیە ئێ لامەرکەزێتی ئیداری تۆ خۆت قەناعەتی وایە هەیە بامنجم پرسیارە لە تۆ بکەم من جوابی تۆ دەمەوە بەڵام تۆ باوەڕت وایە لامەرکەزی کارگێڕی هەیە نییە منم بەدڵنیایی نییە من حەزم کرد تۆ جوابم بیت تۆ بزانم تۆ قەناعەتی تۆ چۆنە قەناعەتی من نییە من بە بەڵگەوەی سەلمێنم کە نییە لە پارێزگای سلێمانی دەسەڵات تەمەن لامەرکەزیەتی کارگێڕی واتە دابەشکردن یا دابەزانن و شۆڕکردنەوەی دەسەڵات لە ئەنجومەنی وەزیران بۆ وەزارەتەکان لە وەزارەتەکان بۆ پارێزگاکان و دواتریش بۆ قایمقام و بەڕێوەبەری نەحب بۆ یەکە ئیدارەکانی خوارەوە پێشتر لە پارێزگای سلێمانی بەڕێز پارێزگاری سلێمانی دەسەڵاتی پێدانی مۆڵەتی بەنزخانەیە بووە دەسەڵاتی پێدانی مۆڵەتی کارگەی غازیە بووە دەسەڵاتی پێدانی ڕێگە پێدانی هاوردەی ئەو بەروبوومانەی لە پارێزگای سلێمانی ساغە بێتەوە کە بەشێکیان هی کشتوکاڵی و مەوادی تریشن بەشێکی زۆری ئەهاتە پارێزگای سلێمانی لێرەشەوە بەشێکی زۆری ئەڕۆی بۆ پارێزگاکانی تری عێراقیش ئەم ڕێگە پێدانانە لە دەسەڵاتی پارێزگاری سلێمانیا بوو یەک دەسەڵات لەم دەسەڵاتە کارگێڕیانە ئێستا لە دەسەڵاتی پارێزگای سلێمانیا نەماوە ئەمە تەبەن زۆرە ئەمە هەر من نمونەیەکی بەسیط پێ ئەڵێم ئێستا پارێزگار ناتوانێ مۆڵەتی بەنزیخانەیەکیش بدات نەخێر ناتوانێ هیچی چێیتی ماوە هیچ ناتوانێ نە وەڵا هیچ دەسەڵاتی نەماوە دەسەڵاتی نەماوە دەسەڵاتی نییە بەڵام یعنی ناشبێ قبول کرێ ئەزمە بۆ ئەزان چی بۆ پارێزگاری سنووری دۆک و هەولێری شەهر ڕاست نییە بەڵێ هەم دەسەڵاتەکەن ئەگەر مانە واوێ کۆکرابێتەوە لە ئەنجومەنی نام ڕاست نییە ئێستا من دوو بەڵگەت پێ دوو یعنی دوو نمونەت بۆ باسە پارێزگاری سلێمانی دەکرێت دەسەڵاتی نەقلیشی نییە دەسەڵاتی گواستنەوەی فەرمانبەریشی نییە بەڵام من بۆ خۆتان بینیتان لە پێش کۆتایی مانی سێە تەنها بۆ پارێزگای دووهۆک 213 کەس دامەزراوە بە نووسراوی ڕاستەوخۆی پارێزگای دووهۆک بۆ ئەنجومەنی وەزیران کامە سلسلەی ئیداری تێپەڕانەوە زۆر جار پارێزگاری سلێمانی ئەگەر نووسراویی کردبێ بۆ شوێنێ نەگەڕاوێتەوە بۆ وەزارەتی ناوخۆ ڕاستەوخۆ ئاگاداریان کردوتەوە ئاگاداری پارێزگای سلێمانیان کردوتەوە کە سلسلەی ئیداری تێنەپەڕێنێ لەبەرەوەی ڕەبتە وەزارەتی ناوخۆ هەرچی هەبێت لە ڕێگەی وەزارەتی ناوخۆ بیکە ئەوەی ئەوێ پارێزگاری دووهۆک بۆی کە بزانی ها جیاوازی دەسەڵاتەکان ئەگەر وانییە با جوابم بنەوە 213 کەس بە نووسراوی پارێزگاری دووهۆک دامەزراوە بۆ ئیدارەی سەربەخۆی زاخۆ لەم ڕۆژانەیە ژمارەیەکی زۆر بۆ تەندروستی و تەواوی سێکتەرەکانی ئیدارەی زاخۆ ڕاستەخۆ دامەزراون و لەسەر داوای پارێزگاری سەرپەرشتیاری ئیدارەی زاخۆ دامەزراون ئێبووە ئەم دەسەڵاتە لەوێ هەیە ئێکوا لە سلێمانی من تەحداکەم بەڕێز پارێزگاری سلێمانی بڵێ من کەسێکم دامەزران باس بەس پێشتریش پرسیارەوەمان کرد بەس ئەوە یەکێتی لە وەزارەتی تەندروستی خۆی هەیەتی خۆوانش حەقی خۆیانە دامەزێ سنووری بەڵێ دۆکۆوان حەقی خۆیانە حەق وایە بۆ ئێرەش بکرێت ئەی ئەوان یعنی سەر ڕای و ناڕەزایەتی هەبوو تەندروستکارانیش پێشتر خۆبەخشانی تەندروستی لێرە ناڕەزایەتیان هەبوو نەمان بینی هەڵوێسێکی جدی بکەن ئیشیان چێ مادەم لەوێ لەو هەر من وەزارەتانە پێشتر باسمان کردن بەڵام من شانازی یەکەم
که هولیر و دهوگ یه سه چنی آوردن و چنی خدمتگذاری پروژه باشی تیاد تمناکم دهن دیتی تیابی. بله. بلام دسالاتیک بی دسالاتیشی داد پروار بی. آوی آوی کم مکروا. آوی دهوگ و هولیر زیاد که کمی مکروا. بلام باشی کشی بیان پارسگای سلیمانی. بلام چون لبه تونل و اندرپاس و شقامی چهار سایدی و هست سایدی و چون لهولیر صد متری و صد و بیستی و صد و پنجایی هیا ایباد دوان لمانش میهی اینا بی تازه میهی اینا مسلمانی فرمو چهار قرنه دوکان من با تواب کن با کلر یا باونور دربانی خان من با تواب کن صد متری و بر راوستان رو استا لچاو جاران لسطا دا کار کرنی لسرا ایبا اوان من با بخنه و ایش ایتو امانه یعن راجی راو هموی هموی بر راوستان رو اجازه بده چوکا و رکوتنی کردوه پروژه کان لدهاتی ناو خوی سنوری سلیمانی بی با سلیمانی هولیر به همان شیوه خرزی فرمانگه کان لسه دهاتی سلیمانی بی هولیرش به همان شیوه دهاتی ناو خوب بنا خوی اونا پارزگاه کان بلن سر وکره تاو که حکم ای بش ناکا ای کورتی یه ناو خوی نزانن کورتی نانی یه ناو ای خوی نزانن دهاتکی دهاتی ناو خوی پارزگاه سلیمانی یه شبشی موچو پیداویستیکانی خوی ناکا یعنی بشی خوینکاران و بشی بلین نسری دامو دزگاکان ناکا تا ایستا نیتوانی موچی مانیسی موچی خورکانی پیداوین که بچی برا با پروژه کن که واتا امن لامرکزیه و نداد پروریشه هیچیه؟ هیچی هم نیه حکومتی که پیموی لشیوی لسر روی ارزانیه حکومتی لشیوی لسر روی ارزانیه؟ من پیموی نیه باشه سپاس اگر بم شیوه بیا من تمنا کم حکومت یعنی نکری خو هر من نیم قصه کم خو اگر هر منم زور به آسانی ولا مدری خانی شد لهم همو لعنه پیکنه لکانی حکومت وای لیگلان با همو او تیمانی که حکومت یریمی کردستان یان پیکنه و به چتی نشمانی کردستان و بل جی رخنو گلی و گازنده سپاس تکم نو بریک من دگر مولاتا بل بینرانی برس نو بریک کورتو دگر مولاتا تاک بریکاری توری میدیایی کومل با برهمهنان و بلاو کرنوی رکلام کاد رشبامه و رشبامه ام پانکه چیه با منه هره؟ زور گره لو بایستر من انداز نکو نه لو بایستریشه لکت فیلمی تولی با سین پنج تیک دو هسته برو برای داگی سینا کات او برای کجنه رو نفره بنیر او اکتره بیانیت اوبر لحظ دا تورنادویا لسر دیا بستالی که باکور اپلیکشنی بودا بزینا بازانی دای گرسینا دوی ملکوم شایسته بخوانی تو دوی صد بسل سروشتی و لشیری مانگا برهم دیندره تو بیموال حافیزه اگر دکوی دوی بطا موچیشی سروشتی تاخیب که او اوا دوی ملکوم بکا به هاوری صفر و خوانه کد دوی ملکوم لطاقیگی تایبت بکارگا پشکنینی بوده کره بایا دوی ملکوم هردم با کوالتی برز برهم دیندره دوی ملکوم للاین کمپانیای سودار او دابینده کره و دگه اندرید بسر جم شارو شاروز ککن دوی ملکوم شایسته بخوانی تو دوی ملکوم کمپانیای سودار بریکاری سرچی لکردستان و عراق اوی برادی سلیمانی دانیای زیاده تندرستی باشده کارگی اوی سلیمانی تامه کلید نکراو توپ آرت تاک بریکاری توری میدیایی کومل با برهمهنان و بلاو کرنوی رکلام دارکتر سلاوتان لبیت بینرانی برس که گذت بین سر او مچخورانه که مچه منگی سیانوار نگتوه بلین
خوندی بالای روشن بیای شهروانی خانشینانه و زمان دیگه وزارتی تریش کیش که چون تر است دکه اوکو انجمن خودتان نتوانی چیان باب کن است که مچی هدیه وزارت مچی مانی سوار ورگریم مچی مانی سیان ور نگر تو من پیام وای جاریشته یعنی جخته که مولم قصی خون حتی بیانی وی با میکانیزم او و حتی بیانی ولد عتی ناخوی سلیمانی بن برداهتی که یسته هی موچه موچه خورانیم زونه پیتا آکنم چشه بردوام بید چون که بله به دنیایی یعنی کشه که با منکانی دهاتوش بردوام من پیم وای بردوام بید اگر دهاتی نوت شفاف نکن اگر پاره نوت بباشی نگره تو با خزینه حکومت و یعنی موچه همون موچه خورانی ریمی کرسن لدهاتی نوت ندن او معنای وای که شکب به بردوامی امنیت و لبروی لمانکانی یک و دو سه من پیام وای هیچ معنی لسی میلیارد کرتیانان کمتر نبود ل بتعاطی ل مزونه و دبیر چاره سرکی تنها چاره سرکی لکی و متشخوران است یا و متشخوران متشکن ور نگذد چاره سرکی لکی چون که سنی کیتی خوی که بر پسیم نوشته آماده به چاره سرکی و نامروش سرکی حکومت هیچ بالایی کی نده باید که چاره سریم بکارت او تی بر پسیم داری بانک دکه من پیمانی چاره سرکی اون نقرز بیه. اگر چاره سرکی بیانه و بدعتی ناخوی سلیمانی بیکن، من بج و حالی خم لیست ولیم او نکرد. لبرای وی قرضی چی زوری تر خویت؟ اما هرم کرتیانانه، اما بس کرتیانانی موچه. یعنی تنها عمل لموچه اون دک کرتیانان هاتوا. اگر نیاش پاری درمان ندراوا، پاری کمپانی کوکنوی خلو خاشق ندراوا. یعنی بج چی زور ل پاری پروژه کن ک. یعنی اصلا پریان لای حکومت و حکومت بی خاطر سرداری ناخوی سلیمانی بدال نیایی من لیر و راید گینم کامام امتیشانه به ایش شویه چاره سر نبیه چاره سر که چیه؟ کاتیک چاره سر بیه کوی موچه موچه خورانی حریمی کردستان به سلیمانی و حالا بجا به هولی رو دوهای چشوه همویان بخنه سر دهاتی نو سر که دهاتی نو لعراق بول سطح هفته و پینجی اگر ریتو بو خزینه حکومت سطحشتا و ششا لای کمکی هفته و پنجا. بول هریمی کردند لساعت چلویه چی بگرده تو. ای خلق نه قیتی لب مچکم ل عراق و بیه. با مچکم راس خور لسر و بیه. ای باشا یعنی لانی کم لاس زور کات لساعت چلی فرقی دهاتی گرانوه های ل نوتا. یعنی بولی را چل لساعت چلویه که بولی لساعت هفته و پنجو اتیا تو رنگ زور زرتا هشتا و ششی شر رو نویده نیچی برز دوی که لساعت پنجاو نوی بو خرجی و قرز و تیسو بور و لساعت چلویه که بو حکومت گره تو قرخکاری، گندالی، بهدردن نداد پروری ای پشکی سلیمانی و خوی نداره چو که سا دلان سلیمانی اتند او رکوت نکرال لساعت چلویه باز من گیونه برپسانی پارتی و نلای سلیمانی به پی اماری هریم و عراق جبه لسلات چل با سیونویا یعنی او کجماره دانیشوان کجماره دانیشوان اما نه نردو پاره نو تکر لگل 200 میلیار کش چکو دلای همو جل 200 میلیار که پشکی سلیمانی لسلات چلوسی 86 میلیاری نردو بنو من ای هاو پیمانه لسلات چلوسی نردو نو تکر بقصی خوان به دلای لسلات چلوسی من نردو من ام لسلات چلوسی و کوتم اما پیوسی به پیاداشونه ویا لبروی لسلات چلوسی چاره سری نکردو یعنی ناکری تو بمشی ویا بیر ل داشت کردنی بودجه که تو ل حریمی کردستانه نبی بنایی ل مرکزی چی نه تندروس و کلا مرکزی نیا بی چشو گرفت با حوالاتی اندروس کی ام حکومت حکومتی مو حریمی کردستان نیا حکومتی مو پارسگاوی داره سر بخوکان نیا حکومتی موچخورانی هولیر و دهوکو حکومتی موچخورانی سلیمانی و حلف جش نیا ای قیناک ام حکمتا اگر بتن خلق و دیه که گرفت لسلیمانی دروز بو ای بو نه چاره سری بکا یعنی بو تا اسلین پرسیو تو بو نه هاتون هنگای یک بنین بو چاره سری ای باب خلق تحملی نما خلق صبری نما خلق آرامی نما خو نزانن که خلق لیره ناراضی خو خوشا نزانن خلق لیره چنی ناراضیه چنی گلیو گازنده لی چتی ول گورانکا و گلیلا معارضه شکا بلم دهند گلیلا لپارتی دموکراتیک کوردستانکا چونکه لوتکی د صلاتي حکومت هریمی کوردستان به سپارتی دموکراتیک کوردستان وي یعنی پم سیره نزان مگر برادرانی پارتی وای بیرکنه او کبلن به دلیان خوش بیو یعنی او بلن خویان و نشاندن رویګشی خویان و نشاندن او چشل هولری لسلیمانینیه پم بیرکنوی چی زور هم یعنی زور نادات پروریه بیرکنوی چی اتوانم بلم
براستی و کوایا که تو خالشی سلیمانی و علبه جو گرمان مرابرین با خالشی هریمی کردستان نزنی. جمع خالق داوی بیدایی بولدس حزبی بعض لسر حکمرانی دیکتاتوری که پیش رابرین که ایوسا بس نبود کرد ایوت همو کرد لعراق و در زدو حساب کنی. یخو نکری اصلا هریمی کردستان دو پارسگا درجه یک بیو دو پارسگای تری درجه دو بیه. براسی امانه کارساتا امانه اگر حکومت هریمی کردستان و سلوک حکومت هریمی کردستان بیوی با بانک کردنی دو پارسگار و دو سرپرشتیاری اداره چارسری چه شکبکا من لیسه و پیالمی چارسری چی تیانیه نبو مچخوران و نبو خلق پیویستا پیش اوی اوان که دیاریشی نکردوه که بانگیشتیان دکا پیویستا خوی حکومت انگاو بنیه با چارسر بلان بدخ زور باشه باز باشه که زوری پرلمانتاران و خلق لیر لم سنونه یکی تی به تاوان بری سرکی دزن هر واج نیه لیر لسلیمانی لسلیمانی بچتی گورن برپرسیار لو خلکانی یره همو وانی که چونه ته تیمی حکومت وانی که ایما وکو انجمنی پارسگالم زونه حل بجیره ام چی وانی که پرلمان لا پرلمان کردستان لیر و حل بجیراون جگه لوانی پرلمانی عراقش براسی من برپرسیاریتی چی گوره من لأسکویا براسی برپرسیاری لبرانبر تاک بتاچی هاولاتیانی امزونه برپرسیاری لموچه تاک بتاچی موچه خورانی امزونه باش ای یکیتی وکو حزب اول حکومت دلین بیدنگن ای وکو حزب بوی جناکا مادم هیچ رنگ چاره که یا خود من پیم وایا هرچن قصکان مثلا لپیشوتی را رنگ بلیم توزی نزانم بلیم تونتر یا بشیوازی که تر قصه کنم کرد من پیم وایا او اندهی که من لناو ایسه لناو کادری یکی تین اجتماعی کردستانم او اندهی که یعنی چند روز یک بردوامی و سرپرشتی جماره چی زور لجنکانی دیداری یکی تیم کردوا من پیم وایا یعنی تاو کادرکان و حوالکانی یکی تی نیگران یکی زور یعنی لم بارو دوخا و چاوره یکن تا دیداری یکی تی ابسره و دیدار که بزنن کوتا راپورتی کوتای دیدار یشتی چی اله و لکوتای راس بردکانی چی اما هنگاوی چی بلین چاوروانیه و امید یک با دیدار که یشتی بو بزنین چی اکا بجردک چی بردن اما یشکه اما یشکه لا بجردکان و بجردی دوم جوی براستی تیمکانی یشتی گوراندز لناو دس یک هر یک ول وزارتکانی خویان چاودیری و بدوداتونی خویان بکن امر و داتا و زنیارکان وکو خوی هم بیدن حزبکانی خویان و هم بیدن خلچ سلیمانی با شیوه چی گشتی بله یکی تی برپرسیاریتی چی گوری لأستوی لچاره سر کرنی او گرفتانی لسلیمانی و گوران بزودنوی گوران به همان شیوه یعنی برپرسیاریتی لأستوی و هیوادارین امدو حزبه براستی یعنی بشویک بشداری کن لچار سری چه شکانه که دنی خویان برس کنو لناو انجومنی وزیران اما چار سرکی اما رنگ بقسکانی من چار سر نبی من سروچی انجومنی پارسگای سلیمانیم بو ده صلاتی چی خوجهی لم سنوره ده صلاتی نوتم نیا ده صلاتی خوندنی بالام نیا با پیاسا ده صلاتی بلین دادگاو سربازی و اوانه من نیا پارلمان د صلات کې لېما ګورتره پارلمان به زور لېما کاراتر به بو میکانیزم نه ک پارلمانتارکان یی شتی ګورن بلین به نفس قصب کنو بو پارلمانتارکان پارتی دیموکراتیک به نفس چیتر جمله پارلمانتاری چی پارتی دیموکراتیک کوردستان بو ای ولاد لم جانه کا بو خلک سلیمانی وای ای برزم اگر دلی جانه کا او اند قصه لسری عراقی دبرو قصه چمن لسد دهات ابراهیم خلیل بوکا دبرو چاودری چی اویش بکا د باس چی دهات نو چمن بوکا ای ام حکومتا تنها با برزبونوی نرخی نو تنها با برزبونوی نرخی نو و اتب و برمیل یک سردمان یک بو هاتو تسر 27 دلار سردمان یک لو کاتیک 27 دلار بو نرخی 100 دلار 121000 20000 22000 بوا ول بانک کانی هریمی کوردستان 100 دلار به 118000 دینار گوری و تو کلیه بو هر 100 دلار 5000 دیناری کز نازانی بو چی رویوا ای استا کبوتا بلین سری 100 دلار نرخی 100 دلار بو تا 147000 بر وجود اگرم حالتا نبایم حکومت چی کرد بم حالتا شوا یعنی بو یک مان بو یک مان لچاو رابردوا اگر لرابردوا که نرخی
نرخی برمیل یک نوت $50 بوده نرخی $100 $121,000 بوده لچاو ایستیا زیاتر لتریلیون دیناری منگانه زیادی چوته سر لچاو نرخکی این نزنین ام پاریه کی بشکا با $50 بشناکا با $80 بشناکا یعنی بگرین اون بقصه که اشتی هورامی او تی نرخی نور چه $100 چه شکان هر چهار سر نابیه کواته و آگه ایلی موضوع اکه بوا زانی ویتی داهاتی نوت ببیه بسی هندش بشی نگ ام موچه خورانه بشی دو هنده تری موچه خوری شکا بلام هر چهار سریش نابیه باشه بس وکو رکوتن لگل بغداد هیچ بیرلو کراو تو راست خور لگل بغداد وکو سلیمانی اما وکو سلیمانی طبعا من پیمانیه یعنی وکو سلیمانی بیه چکا بخوات انا زن تیمکان لرابردوه تیمی حکومت و سردانی بغای کردوه بلام تیمکان لرابردوه سردانی بغای کردوه من پیمانیه ایسه برچار رونوی چی زیادر و باشتریانه رنگ او کاتا بشکل بوچونکان یعن وابو بیه اما حکومت هریمی کردستان و اما قواره چی سیاسی و اما ناکره لا یعنی تنازول لا کردائیتی و لا بلین لا بشکل لا چون بلی لا دهاتکانی هرینی کردستان کن بلان پیم وای استا او بیرکرنوی باشی وینیا استا بیرکرنوکا اویا ریکوتن لگل عراق باشترین چهار سره با سلیمانیش بواسط یعن بحکومت من پیم وای با همو حکومتی هرینی کردستان چهار سره و باشترین چهار سره اگر حکومتی هرین وکو حکومت او گرفتکان چهار سر نکا خوی چهار سری همو هرینی کردستان نکا آمادش نبی لگل عراق ریکه و با چهارسری چیشکان که برای پیموه جگل به شکل پارتی دیموکراتی کردستانیش همو یعن نه و همو حزبکانی تر و بشه چی زور لپارتی دیموکراتی کردستانیش پیانوه تنیا چهارسر با گرفتکانی حکومت ایرمی کردستان با بوجانوی حکومت با آودان کردنوی کردستان با پارزگاری کردن لقواری سیاسی حریمی کردستان با چهارسری موچه و قیرانی دارایی گرانوی تنها با عراق و بور ریکوتن لگل حکومتی فدرالی عراق بس اما قناعت مقصی من نیا باشه بس سوار بس سلیمانی پیشتر دنگوی که بو سالان را بردوش تنها بو کارتی فشار نیکه دیجی پارتی بکاری دینن چو جاری که تیجی باز نوکه سلیمانی لگل بغداد رک دکوی که چیر رک دکوت بورم نه پیشتر حوله که پرلمان ترکانه و موچه بخیلت سر بغداد و قبات طالبانی بوله پرلمان عراق خوی دیجی هاتی کرد موچه راست و خوب بخیلت سر عراق بورم نه پیموتی وتم او کاتی کتی مکانی حکومت سردانی بغای نکرد بیرکردنەوەیان جیاواز بوو دوای هەموو سەردانیەکە بەدڵنیایی گۆڕاون ئێستا زیاتر تێگەیشتوون ئێستا زیاتر سەیرکە یعنی بۆ لەگەڵ عێراق ڕێنەکەوین هەتا ئەم ساتە وەختەش هەموو گەنمی هەرێمی کوردستان لە عێراقەوە دێت هەموو ئاردی هەرێمی کوردستان لە عێراقەوە دێت بەشە خۆراکیمە هەموو هەرێمی کوردستان بەهۆی حکومەتی عێراقەوەیە سوتمانی تا ام ساعت وقتا بشه چیز هم روزانه میلیون یکو 80,000 لیتر بنزینی 690,000 لی عراق و دیت 200 میلیاری منگانی موچه با موچه لی عراق و دیت ای باشه تا است حکومتی ریمی کردستان الله گر 200 میلیاری نبیم من نتوانم موچه بدم ای کواته یعنی کواته چهار سرکه لچویا یعنی اگر تو من بیم همو یعنی چێشەکانی بەشێکم لە چارەسەری چێشەکانی تۆ تۆ خاونی کۆمەڵی چێشەی من بەشێکم لە چارەسەر ئێتۆ ئەگەر خۆت نێی داوای ڕێکەوتن لێ نەکەی نێی ڕێیت نەبێ لەگەڵم ڕێکەوتین کەواتە تۆ لەگەڵ ئەوەی هەرێمەکەت بە قەیرانی دارایی و بە ئاستەنگ و گیر و گرفت و بە ناڕزایی باشە کاتم کەمەوە بەس هیچ بیرێک لەوە کراوەتەوە ڕێکەوتن لەگەڵ بەغدای و بیر لێ نەکراتەوە وەکو یەکێتی بیر لێ کردێتەوە من پێم وایە تا ئێستا بیرکردنەوەکە وایە وەکو حکوومەتی هەرێمی کوردستان بیری لێ بکرێتەوە ئەگەر حکوومەت بیری لێ نەکاتەوە وەکو حکوومەت من قناعتم وایە خەڵکی سلێمانی خەڵکی هەڵەبجە خەڵکی گەرمیان و ڕاپەڕین خۆیان زەخت لە دەسەڵاتی سلێمانیەکەن کە چارەسەرەکانیان لە عێراق باشە چی ڕوودەداگەرە و کێشەی موتی سلێمانی دەرمان زبڵ و خاشاک چارەسەر دەکرێت خێرانی دیکە لە سلێمانی ڕوودەدات خۆی هەر هەمووی قەیرانە پرۆژە نییە خزمەتگوزاری نییە کۆمپانیەکان بەشێکی زۆریان بەڕاستی ئیفلاسیان کردووە و وەکو خۆی ئەوە دەرمانیش بینیمانە کۆکردنەوەی خۆڵ خواشاکمان بینیوە موچە بەم دەردە ڕۆیوە بنزین بەم گرانیە ئێ باشە کار و کەسابەتی بازار وەستاوە پیشەوەران کاسبکاران ئەوە خوێنکاران لەسەر جادن مامۆسایان لەسەر جادن موچەخۆران لەسەر جادن هیچ چینوتۆژێک نەماوە بەڕاستی ڕازی بێت
لم أداي أم حكومة هرمي كردستانة يعني هو دارم حكومة هرمي كردستان سروجي حكومة تا آخر كارمندي أم حكومة هرمي كردستانة أم قصاني من بهلا وري نجري بلان با بيم بي بمن بلين أم حكومة هرمي كردستانة بلين تشيني توجيك هيا لم هرمي كردستانة الرازي بلا دصلاتك حكومة هرمي كردستان بابا دصلات يعني خو خلق شيت نبوة بيت السرجادة خو خلق شيت نبوة بي بايكوتي دوامك غير ارچی لسرشانه برامر به ارککی داوی موافقه یکه ایتو موافقه نادیتیه موافقه مادام خلق قناعتی وای پی دابینه کری حکومت بلام دابینی ناکه مادام نایکی ادخل عراق دابینه کری فرمو عراق برو لگل ریکو به پی دستور ریکو قواری سیاسی کش به پاریزه یعنی د صلاتی حکومرانی حکومت یریمی کورسانی تیاب پاریزه بلام چاره سری قیرانو گرفتی دارای خلق شش بکا بله اگر شتکت مامی با کردی شتکت ما سپاس تکنه من آب پیمایل سر روزی یک شما روزی یک شما چی دکتر روزی یک شما بلین تست اکریه تست اکریه با کاربای همو هریمی کردستان سالانه لمشه غدر لسلیمانی اکریه غدر لحلبجو گرمیان و راپرین اکریه استا روزی یک شما یعنی تست کن لسر وی بزن کاربای سلیمانی چنی پیوستا لم کاته استا 21 ساعت کاربای نشتیمانی هیا بو خلق نسپلی دیش پیا که نگرمی نسردی ایش پیا نکه و تنانت خلق رنگ زور به کاتکان پیوستی با بویلر دیش نیا لبرو کاربای چی زور کم صرف بیه ایانه وی لیرو روی دم ما کما همو او همو او برزانی که خلچی سلیمانی و امزونن لوزارتی کاربان رول یعنی تکایان لیکم تکایان لیکم واجو لسر هیچ کونوسیک نکن که روز یک شمه تیسی لسر کن رنگ لو تیسی سلیمانی پیویسی با 500 میگا و بی ام 500 میگایا اگر لسر ام 500 میگایا یا 400 لبیانی انا 400 میگای پیویسی سلیمانی یسا بروش 600 میگای پیویسی لسر امی بیکن حولاتیان اگر دارکم و گورتین خساره تکایا جگری وزیری کاربال بزود نوی گورانا مدیر عام لیکیتی نشتیمانی کردستانه کنترول لخلق سلیمانی هم زونه هیوادارم هیوادارم نیلن اما جاری کتر بسر سلیمانی ها تیپر ره لسه تا بیستوشی کارم افگاره تو با سلیمانی سپاس با کاک ازاد محمد امین سروکی انجمنی پاریزگه سپاس تکم سپاس با بینرانی برای سپاس با کارانم خواهد تا